في غماري خواص الله عليه وسلم بوأم أصحاب عنو مامي جعفر أفرمي اصنعوا لآل جعفر طعاما فإنهم أتاهم ما يشغلهم أفرمي كسك كلا وفات أكا مردوية شيلي وكو جعفر درو دراوسي خزم كسكار دزباريان يعني من خواردنيان يعني بودروس كان چوك أوان بهوي مشغلتي أم مصيبتي كتوشيان يعني بو بوا نان پرجتة سرشتا كان ئەمە چپامێکی بۆ ئێمەتیایە. واللهی جاریوا هەیە کابراان مردوەکەی نەخۆشیێک بووە ماوەیەکی زۆر هیلا بوو بە دیار نەخۆشەکەیەوە خۆ ئەگەر شەویش وفاتی کردوێت هیلاکی مانەوەیان شەو لە مزگەوت ناڕەاحەتی بەیانیان لودێکی زۆر لەسەر خاوەن مردوو دروسە بێ زۆر گونااح بەم مشغڵەتی تازێباریەوە، ببی لەوە کاتوە کاممە ئەمە خواردەکەی باشە بێنێ بۆ من و تۆ بە خۆمان و ماڵ و مناڵەوە ئەگەر لە مەکتتەاتتیی تۆ ڕۆ لە گیان وەرە بۆ ماڵی فلانەکەس ئازیانەیە یاجانتاکە لە سەر دیوارەکەەوە فر ئەوی و وەەر بۆ ماڵی فلانەکە عزیانەیە خۆمان مەواازەوە بۆ خواردنی تاسیەکان، کە مەفر و زوااب و بای سرشانی ئەوان سوکەین کە ئەمە مەسیجێکە بۆ ئەمرۆی ئێمە بەڕاستی زۆر جاری وایە کابرا مردوووێککی لەێمرێ مسیبەتەکەی بەتە دوووقات. ئەفە مردوو خۆی بیرەشێتەوە بۆ ئەوی دەمی منوتۆ دەم بەستک. بە تاایب تازییرخ ژناان خۆتان زان چەم مەشاکیلکی گرفتێکی تاترو سەبێ کە ئەمرۆ بەڕاستی ئێمە باری سەرشانیان لەباتەوەی سوکەین قی یەکەین وێتکاتان لێککە ببلم باەتتانەیە تا چەرێک بۆمانەکرێت، باری سرشانی خاون مرد و سوکەین بەخێر بۆمانەشمانەکرێت.